بله ئاگرەکە ئەمڕۆ ئاگرێ ڕوویداوە لە علۆگەی کەلال لە دەرگای پشتەوە. ئێمەش لە ڕێگەی ژمارە تەلەفۆنی هاوڵاتیەک و ئاگادار کراین و دەست بەجێگەشتنی بە شوێنی ڕووداوەکە. ئاگرەکە کابینەیەکی سەیارە بووە، سنووقی پلاستیک و ئەم بابەتانی تیا بووە. ئیتر ئێمەش گەشتین و ئاگرەکە توانیمان لە ماوەی 8 دەقە کۆنتترۆڵی بکەین. هۆکاری ئاگرەکە زیاتر دەگەڕێتەوە بۆ شۆرتی کارەبا. زیانی زیانەگەشتی تەقریبەن ئەتوانی بە کابینەکە و بە سنووقان یعنی تەقریبەن ناتوانین بزەبت بڵێ، بەڵیان بە 3 میلیۆن 4 میلیۆن دینار ئا بەم شێوانە. و ئاگرەکە ئەگەر تەشەنەی بکردا زیاتر ئەو 3-4 ماڵە دەوری ئەو کابینا توشی زەرەر بوون، بەڵام ئێمە زوو کۆنتترۆڵمان کرد ئەو ماڵانەمان لە ئاگر ڕزگار کرد.